نمونە بۆ نمونە ئەوە برادەرێک مەیوی چی مامە دانا عەیبە تۆ نای بۆ باخی فەقیر وتم ئەوە هاتم سیارەکەم شەشی بەیانی بەر تەلەفۆنی یاوم بە پاتڕۆڵێکەوە هاتووە بابە خۆم بلۆک بار ناکەم بەم بەیانیە وەلحاسڵ چووم لە گەڵیسیانەکەم باخێکی هەیە بە شاخەکەوە شەر بێم زای ڕەبایە چوومەتەوێ سیارەکەم باخەکەی چی تیابێ چوار داری لە خۆیان چەقانوە لە حاسی یەک پڕی کردوە لە سەگ و کەڵەشێر و مریشک یەک شتی تری لێ نەبوو. چا مامە وەسفی کەڵەشێرەکەیە مامە دانامە حەو مەرجی کردوە نەیدۆڕانوە مە زەخمە ئەم کەڵەشێرە مامە دانامە باوکەکەی نیە باوکەکەی بە شەرەفم باوکەکەی لای بێستونی ئامە یەکدەسە بێستونی ئامە یەکدەست سێری ئەو ناوە 23 گەڵایان ناوەتێ نایە کورە لە کلکەکەی بەم بابە. بابە دەوڵەمەند ئەچی بۆ باخەکەی لە پێشا بەس تاوس پێشوازی لێکە. ئەمی وەسفی کەڵەشێر و مریشکم بۆیە.